بەڵێ ئازیزان لەگەڵتان بەردەوامین، هەریەک لە ئارام سەردار و شنیار نەجیب دوو هونەرمەندی ئازیز لامان میوانن کە بەیەکەوە دوێتێکیان بڵاو کردۆتەوە بە ناوی مەحشەر، بەرهەمەکەیان بە ناوی مەحشەرەوەیە. سڵاوتان لێبێ و بەخێربێن، ئێوارەتان باش. سڵاو لە ئێوە، ئێوارەتان باش. یەکجار پێتان بڵێم لە کلیپەکەیا ماشەڵا زۆر ڕەنگاو ڕەنگن، زۆر زۆر، بەس بۆ ئاوای سەرەکی ڕەشەوە تەنسیقتان کردووە بەیەکەوە ڕەش پۆش بن؟ وەڵاهی خۆی شتەکەش یانی تەنسیق نەبوو، سوتفەیە بەڕاستی. باشە. بەڵام ئیتر قەیچەکە با لە کلیپەکەیا وابین با لە بەرنامەکانا وابین. باشە خۆ منیش ڕەشم لەبەرایە بەڵام جوڵەیەکم تێ کردووە. تۆ جوڵەیەکت تێ کردووە مەڵای من جوڵەیەکم تێ کردووە بەس دیار نییە یانی. بەس من کە ڕەشم لەبەر کرد حەرەکەی تێ ناکەم جوڵەی تێ ناکەم. وەڵای هەر لێتان کام هاتووە ڕەشەکەی؟ هەردووکتان حەتمەن. زۆر زۆر با با سوپاس. ڕەش لەی دوور لە ڕەشیەکەی. ئا دوور لە ڕەشەکەی. زۆر زۆر سوپاس یانی. ئێ با بێمە لای کامتان نازانم بەس پێم بڵێن ئەم یەکگرتنە ئەم دوێتە بیرۆکەکەی کێ بوو چۆن بوو ئا بیرتانەوە کردەوە بەیەکەوە؟ فەرموو. فەرموو. بڵاو بکەنەوە. بە خۆشحاڵیەوە ئەم بەرهەمەمان دروست کرد لەگەڵ خاتوو شنیارە. بیرۆکەکەی هی من بوو کە پێش چەند ساڵێک ئەم گۆرانیەم دروست کردبوو، دامنابوو، بە دوای دەنگێکی زۆر شیاو ئەگەڕام کە هاوبەشیم کا لە وتنی گۆرانیەکەیا. بە خۆشحاڵیەوە شنیار خانم هەڵبژارد کە بەڕاستی حەقی تەواوی یاوە بە گۆرانیەکە. خۆم تەلەفونم بۆ کرد ئەگەر بیرێ بێ بەبێ ئەوەی بزانێ کە ئیشەکە چیە من سوپاسیەکەم بەڕاستی ئەو سیقەیە بەبێ ئەوەی بزانێ کە ئیشەکە چیە گۆرانەکەی گوێ لێ بێ یەکسەر وتی بە سەرچاو کە ها گوێی لێگر یەکەم ڕۆژ هەر وەکو تێست وتی زۆر جوان بوو ینی ئەوەنە جوان وتی حەزم کرد یەکسەر ئەو ڕۆژە بڵاوی کەینەوە بەڕاستی کارەکە بەم شێوەیە بوو. لە ستۆدیۆکانی ڤینۆ تۆمارمان کردووە و تێکستی کاک مازیارە و میوزیکی خۆم و وتنی شنیار خان و خۆشم. باشە شتێک سەرنجی ڕاکێشام ئەم ناوە مەحشەر بۆچی مەحشەرتان هەڵبژارد واتای چیە مەحشەر؟ خۆی مەحشەر دوو مانای هەیە یەکیان لە ڕووە دینیەکەوە کە باسی ناکەین هەموو کەس زانێ یەکیان لە ڕووە ئیستاتیکاکەی و هونەریەکەی ئەوەیە کە مەحشەر بە پێناسەیەکی کورت لە فیلم و لە تێکست و لە هۆنراوە و لە مانایە زۆر زۆر بەکار هاتووە، پێش ئێمەش زۆر بەکار هاتووە. بە واتای ئەوەیە کە وێنەیەکی ڕاستەقینەی ناخی ڕووبەڕووبوونەوەی دوو کەس کە ڕوو ئەیا پێوترێ مەحشەر. یانی ئەمەیە، ئەمە واتا کورتەکەیەتی، بەڵام خۆی قسە زۆر هەڵەگرێ. بەڵام ئێمە لە ڕووە هونەرییەکەوە هاتووین ئەم ناوەمان بۆ ئەم گۆرانیە دۆزیوەتەوە و هەستیشەکەم زۆر گونجاوە لەگەڵیا. دەستان خۆش بێت پێش ئەوەی کە بچینە کلیپەکەش نوێخان تۆ چی ئەڵێی لەسەر کلیپەکە لەسەر ئەم بەرهەمە نوێیە؟ قسەیەکمان بۆ بکە حەزەکەی. تەبعەن ئەم بەرهەمە بەرهەمێکی زۆر زۆر جوان و تایبەتە لە لای من چونکە هەم بۆ کلیپەکەی هەم دەنگ ئەوە لە ڕووی دەنگەوە قسەی لەسەر ناکەم چونکە ئەتوانم بڵێم ئەو کەسانەی کە گوێیان لێ گرتووە نازانم لەوانەیە تێبینی بێ لە لای ئێوەش یانی سەوتی شنیار زۆر زۆر پاکە سەوتی خۆیەتی کە بە حەی گۆرانی ئەڵێ یعنی ئەوەندە جوان میکسی بۆ کراوە کە مامۆستا کردوێتی ئینجا مەحشەر گۆرانێکی دوێتی جوانە بەڵام زۆر زۆر قورسە ئەگەر کەسێک مامۆستا نەبێ زۆر زۆر شارەزا نەبێ چونکە دەنگی پیاو و ژن جیاوازە ئینجا ئەوەندە قورسە گەر زۆر زۆر شارەزا نەبێت و کەسێکی وەکو مامۆستا ئارام ئەو ئیشەی نەکردای ئەوە جوان دەرنەئەچوو ئینجا توانم بڵێم لەو بەرهەمەیە مامۆستا حەقی تەواوی یاوە بە دەنگی من چینی دەنگی من توانم بڵێم غەدری لە خۆی کردووە بەڵام لەو بەرهەمە غەدری لە من نەکردووە. بەراستی خۆی شایەنی ئەوەیە بەڕاستی من کە گۆرانیەکانی تریم گوێ لێ بوو من زۆر زۆر دەمێکە بیرۆکەی ئەوەم هەیە لەگەڵ خاتوو شنیار کارێک بکەم و ئەگەر دوێتیش نەکەین بەیەکەوە چەند کارێکی بۆ بکەم بەڕاستی ئەمزانی کە ئاستی دەنگی لە کوایە بەڵام کە گۆرانەکانی گوێ لێ بوو خۆشمان زۆر باسمان کردو ئەم بابەتە ئەنی حەقی پێ نەدراوە بەڕاستی هەم لە ڕووی میلۆدی و هەم لە ڕووی ئەو کارە تەکنیکی شتانەی کە هەیە ئیتر خۆشبەختانە لەمە من ئەیبینم بەڕاستی. من بینیم و زۆر بەلامەوە زۆر تایبەت بوو چێژیشم لێ بینی بەڵام پێم خۆشە بینەرانیش بیبینن. با بەیەکەوە بینەری بین و هاوکارانیشمان. وەڵا ئێمەش هەر چێژی لێ وەرەگرین بەڕاستی من چەند جار سەیری کەم هەر. ئینجا پرسیاری ترم هەیە بەڵام دوایی لەسەر ئەم ڤیدیۆ کلیپە بەڵام با جارێ بینەری ڤیدیۆ کلیپەکە بین و. لەسەر شاشەی کوردساتەوە لە بەرنامەی کوردسات ماگەزینەوە بینەری ئەم پێشکەشتان بێ فەرموو. زۆر سوپاس. دەستان خۆش بێت زۆر تایبەت بوو. زۆر زۆر تایبەتە. زۆر زۆر سوپاس. وەکو خۆش ئاماژەو پێیا coloring ی زۆر زۆر تایبەتە پێم بڵێ ئەمە چیە کە بەکارە هێناوە یانی هیچ ڕەنگێک دووبارە نیە نازانم زۆر زۆر سەرنج ڕاکێشێ. سپاست دەکەم. خۆی عادەتەن ئەو ئیشانەی کە لەناو سروشت دەکرێ ئەگەر بتەوێ بۆ نمونە mood ێکی cinematic دروست کەی تۆزێ ئەرکەکەت قورسترە لەبەرئەوەی کە ئەو جۆرە color و شتانە تۆزێک ئاسانتر نایە بەدەسەوە. ئێمە بیرمان کردەوە کە mood ێکی dreamy بینێ تۆزێ highlight ەکانمان تۆزێ زیاتر یانی ئاوا بڵاو بێتەوە دیارە لە ڤیدیۆکە کە شتەکان چۆنە ئیتر هەوڵمان نا لەو شێوەی کە خۆم ئەمیز نزیکی کەینەوە خاتوو شنیاریش پێی جوان بوو لە ئاخیرا کە سێرمان کردەوە ئیتر هیوادارین کە ئێوەش و هەموو بینەرانیش بەلایانەوە جوان دەستان خۆش بێت هەر بژین. شنیار خان پەیامی پشت گۆرانیەکە یان کلیپەکە چییە؟ تەبعەن ئەو گۆرانیە دوو کەسن خۆشەویستی خۆیان بە یەکتری ئەڵێن یعنی ئەمە گۆرانیکی خۆشەویستانەیە چۆن ئەڵیت چ پەیامێک لە لای تۆ هەیە بە هاوبەشی ژیان ئەکیت مەحشەرە مەحشەرە دەستان خۆش بێت هەر بژین. زۆر سپاس. ئینجا سایمن پرسیارە ماوە لەسەر کلیپەکە؟ پرسیارم هەیە باشە. زۆر پرسیارم هەیە پێم بڵێ ئێمەش وا ئەم حازرین. بەرهەممان بینی. بەرهەمی دیکەتان هەبێ لە داهاتوە بەیەکەوە؟ من بە خۆ یانی بە خۆشحاڵیەوە لەو ئیشەوە بەرهەمێکی ترم دروست کردوە هەر لەگەڵ خاتوو لە کوردستان مەگەزینەوە باسی بەشی دووەمی بەشی دووەمی نییە نەخێر بەڵام گۆرانێکی ترە تۆزێ لە ینی زۆر لەمە جیاوازترە ستایڵێکی ترە نوعێتێکی ترە گۆرانیەکە دامان ناوە بۆ کەشێکی زستانەی و لە ئێستەوە خەریکی بەرهەمەکەین من خەریکی میوزیک و ئەم شتانەم خاتوو شنیار گوێی لێ بووە تۆزێ تێستمان کردوە بەیەکەوە یانی ئەم هەستەکەم بەیەکەوە بێ. بەڵێ هەستەکەم شتێکی زۆر جوان دەرەچێ ئەوەش. هیوادارین ئەم بەرهەمەشیان کە پلانتان بۆ داناوە پێکەوە بەرهەمی بێنن هەروەکو ئەم بەرهەمەیان شتێکی جوان و تایبەت بێت. بە تەئکید هەموو کاتێ کوردسات ماڵی هەموومانە ماڵی یانی من خۆم سەرەتای دەرکەوتنم مناڵ بووم لەم کەناڵە جوانەوە دەرکەوتوم و کوردسات ڕۆڵێکی بەرچاوی بینی لە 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 بڵاوکردنەوەی ئەم کلیپەمان ئێمە زۆر زۆر سوپاسگوزارین بەڕاستی هەم لەسەر set لەگەڵمانا بوون هەم ئەمڕۆ ئێمە میوانی ئێوەین ئێمە زۆر زۆر یانی پێی گەورە بووین بەڕاستی. کاک ئارام هەرچەندە باسی کلیپەکە کەین ئەمڕۆ بەڵام پێم خۆشە پرسیارێکت لێ بکەم تۆ هیچ ئالەتێکی مۆسیقی ئەزانی؟ بەڵێ. چی ئەزانی؟ جا بڵێم چی؟ چەند ئالەت ئەزانی؟ با وا بڵێین چەند ئالەت ئەزانی؟ بەس پرسیارەکە بۆیە بوتە چ ئالەتە نازانی؟ سپاس دەکەم. وەڵای بە خۆشحاڵیەوە من خۆم کاری میوزیک ئەنجامەیەم بۆ سەرجەم گۆرانیبێژەکان. سەر مەوزوعەکە ئالەتی کەمان؟ کەمان شتێکی یانی سەرەتایی لێ ئەزانم بەڵام لە کلیپەکانە حەزەکەم بۆ نمونە چونکە بەس ئەو ئامێرە سۆڵۆی هەبوو حەزمان کرد لەگەڵ خاتوو شنار بەڵێ. گیتەر. ئێوە لە کلیپەکە؟ من زۆر حەز ناکەم بڵێم من ئەوەم من ئەوە ئەزانم من ئەمە ئەکەم من ئەوە ئەکەم هیوا باشە بۆ کەمانێکە پێ نەبوو؟ ئەی تۆ کلیپەکەمان سێر نەکرد؟ ئەی تۆ ئەقە چی چی خۆت عەزف کرد لە کلیپەکە؟ ئەی نەمان بینی. سلام علیکم. هەر ئەزانم کلیپەکەمان بینی عەزف کرد بەڕاستی؟ لەویا؟ لەویا ئەی لە چی بکەین ئێستا؟ ئەی ئەها بدات بۆ کلیپەکە بوو. هەر بۆ کلیپەکە. نا نا من خۆم نەمژەندووە ئەوە. من ئەوە ئەڵێم. بەڵێ بەڵێ نا ئەوە یانی گیتارەکە و. بەس تۆ دەورەی مۆسیقات بینیوە و دەورەی کەمانت بینیوە ئەگەر کەمانت نەشکانە ئێستا فێرە بوویت. ئێستا زانی ئەڵێم چی؟ ئەو کەمانە بۆ شکان؟ ئەوە زۆربەی یانی میوزیک ژەنەکانی دەرەوە لێیان ناوە بەڕاستی یانی ئەوانەی international ن ئەو گۆرانیان ئەسڵ خۆی لایە لەم نا نا خۆم لا نایەم ئەمە ئەمە شتەکە ڕێکەمەوە. نا من شتەکە لەسەر خۆم لا ناوم خەمە نەبێ شتەکە لەسەر تۆ لاوم. ئیتر یانی بەو شێوەیە زۆربەی ژەنیارە بەناوبانگەکانی دنیا لێیان ناوە ئەوانەی کە بۆ هونەرمەندە هەرە گەورەکانی دنیا باسم کلیپە ناکەم. ئەی باسی چی من باسی دەورەیەک ئەکەم کە کەوانێکە تیاشکانووە. من؟ ئا تۆ. ئا من نیم ئەوە بەخوا دیارە. ناڵێم خۆی لایە. من نیم. من نیم. تخوا دیارە شارami براتە. شارام ئا شارام لەناو دەورەیەک ڕاست دەکەی. باشە تۆ یەک شتی ترم. ئا وتی ئەگەر هەر وتی ئەم مانگە فێر نەبم ئەیشکێنم. نا تۆ وتوتە ئەمە خۆ کۆتا ڕۆژە خۆ من هەر فێر نەبم فێر نەبم با بیشکێنم. ئەوە من نیم بەخوا. وتیان کرد. ئەوە من نیم نا. کاک شارامە؟ من تەلەبەی مامۆستا دلێر حوسێن بووم هەر نەمێرا بجوڵێمەوە. کاک شارامی برا بوو کەواتە کەمانی شکاندووە. بەخوا زۆر تەئکیدیش نیم بەس ئێوە چی ئەڵێن ئەوەڵێ ئەم و ئەمەڵێ ئەوە کەسێ نا. یەکلای یەکەینەوە با ئەویش ببینین یەکلای یەکەینەوە ڕێز و سڵاومان بۆ کاک ڕێزمان هەیە بۆی. ئینجا تۆ پێم بڵێن. بۆ دەرگاتان لە هاوکارانمان نەکردۆتەوە کە هاتوون بۆ لاتان؟ دەرگای کوێ؟ دەرگای هینەکە ئەڵێ. دەرگای لای ڤیدیۆ کلیپەکە. کاتی ڤیدیۆ کلیپەکە. ئەو شوێنە ئەو شوێنەی کە ئەو کلیپەمان تیا تەسویر کردوە. شوێنەکە؟ شوێنێکە بەڵێ هی خەڵکە. نزیک مێرگەپانە پێم وایە. بەڵێ شوێنی خەڵکە یانی ئەوە نییە بۆ هەموو عام بچێتە ئەو شوێنە. درگایەکی دروست کردوە بچووک لەبەرئەوەی خەڵک وەرزی سەیران و ئەمانەیە خەڵک خۆی پیا نەکا ئەمان خۆشمان یانی تۆزێ هیلاک بووین پێوەی تا ساحێبەکەیمان دۆزی وەرە لەو دەشتە یەک درگا هەیە و قفڵێکی لێدراوە وەرە بیدۆزەرەوە. هیچ شوێنێک نیە وەلحاڵ دۆزیمانەوە بە چەند ڕۆژێک ومانە قسەمان لەگەڵ کرد وتی کاکە بێ زەحمەت کە هاتن هەر کەسێ هاو درگاکە دائەخا لەبەرئەوەی خەڵک یە سەیرانی تیا ئەکا و پیسی ئەکەن وانە لەبەر ئەوە بوو ئێمەش سەرقاڵی وێنە گرتن بووین لەو لاوە و ئیتر شتەکە بەو شێوەیە بوو ئێمە هەر بۆمان ناکرایەوە ئێمە هەر ئاسی بوو من تا ئێستاش نەچوومەتە ژوورەوە. قفڵەشکان. ئێمە شکانمان. تۆ هەر حەزەکەی شتێ بشکێنم نازانم چیە. وەڵا کەمانە شکانوە. وەڵا ئێمە شکانمان فریامان کەوتن بە چەکوشەوە هاتن قفڵیان شکان بەس دوایی ترەوە بوو دەرگاکەمان داخستەوە چونکە خەڵکە هات سەیرانی ئەکرد ئیتر نەمانزانی بەس وە زۆر زۆر سوپاسیان ئەکەین بەڕاستی هاوکارمان بوون. دەنگی میوزیک بەرز بووە. سۆنیا و هاوکارانیشمان 20 دەقە لە دەرەوە چاوەڕێ بوون و نییە و گوێتان لێ نەبوو واتان زانیوە. جا بەس نیە سۆنیا خانە قەی ناکەن. وتی وامان زانیوە خەڵکن هاتوون بۆ سەیران کردن. من وتم وتم وەڵای لەوانەیە واتان زانیبێ هاتوون بۆ سەیران وتی وەڵا هەر ڕێک وامان زانیوە هاتوون بۆ سەیران نەمان زانیوە هاوکارانی. هەر خۆشتان سەیرانتان کردووە؟ وەڵایی خۆی نیمچە سەیرانێک بوو. ئێمە هەر کە من لە لەناو هەر کارێکی هونەریا بووم من وەکو سەیرانێک ئەیبینم بەڕاست من زۆر چێژی هەیە بۆ من یانی هیلاک نابم. باشە کامتان گۆرانیەکەمان بۆ ئەڵێنەوە لێرەیە؟ کامان؟ یان بەیەکەوە ئەیڵێنەوە؟ بۆچی بیڵێین؟ وەڵای بۆ نەیڵێن. حەزمان لە ئەی دەنگتان بۆ نەیڵێن؟ بینەرانیش حەزەکەن گوێبیستی دەنگتان بن هەر کۆ بەشێکی ڕاستەوخۆ. مادەم وای لێ هات چش. وەڵای جا بڵێم چی بە قورعان خۆ ئەوین بوو خۆمان حازر نەکردبوو. ئەو جلانەمان لەبەر نەکرد. کەمانەکە بڵێ کەمانەکەم نەهێناوە. ئەی ناکرێ ئەی بۆم نە شتێکی کە نیە بیکەین لە باتیەوە. ئێمەشە بین بە کۆرس. ها؟ ئێمەشە بین بە کۆرس. دەی فەرموو. دەی مامۆستا. مامۆستایەکە کۆپلە بڵێ. نانا تۆ بیڵێ منیش لەگەڵ تا ئەیڵێمەوە. بەیەکەوە بیڵێن یەعنی؟ ئەی چی هەر. تۆ بۆ من هەموو بوونی لە دونیایەکدا نەی بێ تۆ دڵم لێ نادا عاشقتم دێوانەی تۆ لای من هەموو بوونی خۆشم ئەوێی لە مێژە باوەشت ماڵی منە ڕێم بۆ لای تۆ گوڵ ڕێژە. وەک مەحشەرە. بە دڵی خۆ لە تۆنێک لە تۆنێکەوە وتێکەم ناتوانم بیڵێم ئەبێ یا زۆر زۆر باسەکەی بڵێ کەواتە تۆ بیڵێ لە تۆنەکە قەی ناکە تا ئەوە ئەو نەخۆش بوو بەڕاستی زۆر چێژیە بوو کاک ئارام ها چی گیان کردی؟ دەقەی تێک بە ئەوت خۆ نایڵێی ئێ من حەزم لە دەنگێتی ئەمەوێ گوێم لێ بێ قەی حەزە دەنگی خۆ نییە تۆ تۆ تەواو کردایە. خۆم لای خۆم خۆم داوێ تۆنەکەی نزمە بیڵێنەوە لە تۆنی خۆیەوە بەس تۆنەکەم بەر. وەڵاهی جا نازانم. دەی مامۆستا تۆ یەکەم جار بڕۆیش بەدواتەیە. وەک مەحشەرە دڵ دەربەدەرە ئەگەر لە من دوور بی ژینم بە هەدەرە. وەک مەحشەرە دڵ دەربەدەرە ئەگەر لە من دوور بی ژینم بە هەدەرە. ئەی بژی. ئەی بژی. نەمیز ئەوە ئەوینە زۆر بەرز بوو. هەر بژین. دەنگتان خۆش بێت. دەستان خۆش بێت هەر بژین زۆر زۆر خۆشحاڵ بووین شتێکتان هەبێت لە کۆتایی بتانەوێت ئاماژەی پێ بەن. دەستخۆشی ئەم پڕۆگرامە جوانەتان لێ ئەکەم کوردسات هەمیشە من دووبارە و دەبارە و 1000 بارە ئەڵێم ماڵی من بووە چونکە من مناڵ بووم لە کوردسات کلیپی مناڵانم ئەوانەی ئەوەی ڵێ منیش بە جدی. ئەوانەی ئەوەی ڵێ منیش. نا نا تۆش نا تۆ بە شتێکی تر بوو. ڕاستەکات. کەواتە یەعنی ئەمەوێت زۆر زۆر دەست خۆشیتان لێکەم بەردەوام بن چونکە بە جدی هونەرمەندان پێویستیان بە بەرنامەی ئاوا جوانێک کە بەسەر بکرێنەوە بۆیە بتوانن زیاتر active بن و پاڵپشتێکیانە بێس ئەمە support ێکی زۆر جوانە هان ئەدرێن بۆی ئیشی جوانتر بکەن. کار لە ئێوە و بڵاوکردنەوەی کارەکان و ناساندنی کارەکان لە ئێوە. دەستان خۆش بێ زۆر زۆر سوپاس. کوردسات ماڵی هەمووانە. هەر بژین دەستان خۆش بێت کاک ئارام. زۆر زۆر سوپاس یانی دووبارە بەڕاستی خۆم بە خۆشحاڵ ئەزانم من هەرچەنە قسەکانم کرد من زۆر زۆر سوپاس بۆ کوردسات کە دایمە هەموو کات لە پشتمان بووە لە پشتی هەموو هونەرمەندان و هەموو هەر کەسێ بوو هەر کەسێ بووە کە active بووە ئیتر ئەمڕۆش زۆر زۆر سوپاس بەڕاستی ئەرکتان زۆر کێشا لە بڵاو بوونەوەی ئەو کارەمان. هەر بژین. دەستان خۆش بێت. کورسات ماڵی کێیە؟ ماڵی هەر هەموومان. ماڵی هەمووانە. ماڵی هەمووان. کورسات هەمووانە هەر هەموومان. هەر هەموومان. زۆر زۆر خۆشحاڵ هەر بووم بژین لەم بەخێر ئێوارەی بێن. میوانی ئێمە. زۆر زۆر خۆشحاڵ بووین. هەر بمێنن. زۆر زۆر سوپاس. دەستان خۆش بێت. ئێمەش.